سڵاوتان لێبێ ئیزان خۆشحاڵم لە بەرنامەیەکی نوێ لەگەڵتانا بم ئێرە گوزەری ئاسن فرۆشەکانە لە شاری سلێمانی لێرە کۆمەڵێک کەسی خاوەن پیشەسازی سەربەخۆی خۆیان کارەکەن چەند بەرهەمێکی کۆنی کوردەواری دروستەکەن کە ڕۆژانە خەڵک بەکاری هێنێ ئێمە ئەمڕۆ پرسیار لەوانەکەین و لەگەڵ ئەوان گفتوگۆکەین تا بزانین ئەو شتانەی لێرە بەرهەمی هێنن تا چەندێک بژێوی ژیانی ئەمان دابین ئەکا و ئەو بەرهەمانی کە لە دەرەوە هاوردە ئەکەن بەرهەمەکانی ئەمان ئایا بازاڕەکەی نەشکاندوون و ئەو بەرهەمە ناوخۆیانە تا چەند گرنگە کە بمێنێتەوە لە ناو کۆمەڵگەی ئێمە ئەمانە و چەند پرسیارێک لەوانەکەن ئێوەش لەگەڵمان بن. ئەو بێشە چنارە ئەوەی کە دارێکی خوار و خێچ و خراپی تیا بێت ئەیبڕێت و ئەیبەن لە هەمەدان ئەیخەنە کوورەوە لە کوورەوە ئەمجا بە گیرە ڕاستیەکەن و لە سێ شوێن و ئەیشکێنێت یەنێتی یەک سماتەی لات و یەنێتی دوای فرۆشێت کابرای بە ئاوایکی لێکە یەکسەر ئەشکێت. ئەم تەوراسەیە چاکترین تەوراسە ئەمەش ئێرانیە ئەم ئێرانیە بەقەد ئەوە چاک نییە ئەمە ئەمە ئێرانیە چاک نییە ئەمە بە حەوەزارە ئەمە بە پانزەهزارە خەڵک ئەمە. چ شتێک زیاتر خەڵک داوایەکەوێ بۆ لاتان؟ ئەوەی کە یەن بۆ لای ئێمە لە بەهارانە داس، پاچە کۆڵە، بژاربڕ، لە زستانە زنجیری سەیارە. ئەمانە هەمووی هن ئێرانە هیچی خۆمان نیە دروستی کەین هیچمان نەماوە دروستی کەین. دۆشەکەیەک مەتر بە دوو مەتر توبی ئەیهێنن ئێن بە حەوەتە. من ئێستا دۆشەکەم باش نازانم حەوت کیلۆ لۆکەی تیایە. ئەمە جاران لەم کاتە ئیتر مەوسیمێ بوو بەر نەیەکەوت ئێستا وەتوە مانگی سێ شەو مشتەری زۆر کەمە. شتی چاک نایەت بۆ کوردستان کابرا ئەچێت کامەی خراپە کامەی کوالێتی خراپە ئەوەیەنێت. تۆ تا هەچی کاسپیەکەن بۆ وڵاتانە. پارەکەمان ئەبەینەی تەسلیمی وان. ئەبەینەی وڵاتان لە وڵاتان تەسلیمی وڵاتان یەکەن ئەگەر ئابوورەکە بۆ وڵاتەکە خۆ بێ هەم هەم حکومەت ئیستیفادەیەک هەم میللەتەکەش ئیستیفادەی لێ. تا چەند ئەو بەرهەمانەی کە لە دەرەوە لە وڵاتانی ترەوە ئەهێنرێت کاریگەری هەبووە لەسەر ئەم بەرهەمانەی ئێوە؟ وەڵا هەمووی کاریگەری هەیە کاکە ئێمە ئیشەی ئێمە نەماوەتە لە تورکیا و لە ئێران و داری سەقەت و هیچ جێت ئێمە ئیشێکمان هیچ ئیشێکمان نەماوە باوەڕی بێت لە سێ مانگیژا پارەی مانگێکی کرێ دوکان دەرنایەنین هەر شتێکە یینە ئێرا و ئەڕۆین و. باشە ئەو وەکو وتت کوالێتی ئەو شتانەی هاوردە ئەکرێن لەگەڵ ئەمانەی ئێوە جیاوازی هەیە؟ ئەرە وەڵا جیاوازی هەیە ئەوەی ئێمە بە شەر دەیفرۆشین ئەوەی ئەوان کە بە کوورە لە هەمەدان و لەوانە ڕاستێکەن و ئەوتانی لێ لێتی مەترۆ حەفتا و ئەوانەیە لە هیچ سەرپەلە دار و شتی وایە ئەیقرتێنن و سماتەیەکی لێن و یەننی ئیتر لە سێ جەد شوێن و لە چوار شوێن و شکاوە. یانی شتەکە زووتر خراپێ بۆیە نرخەکەی هەرزانترە ئەوەی دەرەوە. ئەوان سەرپەلە دارە مەسەر بڵین کابرای بێشەی چناری هەیە چێ پاکی کاتۆ ئەو بێشە چنارە ئەوی کە دارێکی خوار و خێچ و خراپی تیا بێت ئەی بڕێت و ئەیبەن لە هەمەدان ئەیخەنە کوورەوە لە کوورەوە ئەمجا بە گیرە ڕاستیەکەن و لە سێ شوێن و ئەیشکێنێت لە سێ شوێن و ئەیشکێنێت و ئەمجارە دوای ئەوە کە شکاندی یەنێتی یەک سماتەی لات و یەنێتی دوای فرۆشێت کابرای بە ئاوایکی لێکا یەکسەر ئەشکێت هینەکەی ئێمەشی پێ ئەو شتانی کە ئێوە لێرە دروستەکەن چی و چین؟ ئێمە داری بەڕوو دروستەکەین و ئەم کۆتەی قەساب و ئەم داری خاکە ناز و ئەوانە ئێمە لە هوانە دروستەکەین و یەنی لێرە ئەیفرۆشین. بەڵێ یانی خۆتان شتەکان دروستەکەن؟ بەڵێ ئەمە سەنعاتی خۆمانە. زۆر باشە ئەم سەنعاتەی خۆمان یانی ئەم پیشەسازیەی کە خۆماڵیە تا چەند خەڵک گرنگی پێدا خەڵکی ناو خۆمان ئەوانەی کە دێنە لای ئەوە؟ ئەوەی کە یەتە لای ئێمە ناڵم ئەو دارە وای لێ کردووە ئێمە هیچ ئیسیفادەیەکمان بۆ ناکا یانی بە مایەکاریش بۆمان نافرۆشێتەوە ڕای وا هەیە. لەبەرئەوەی نرخەکەی ئەوانی تر هەرزانە ئەچێ بۆ لای بەڵام بەرگەی زۆر ناگرێت. ئەرە وەڵا هەر کابرا ئەیکڕێ بەخوای باتە ماڵەوە پێی وایە ئەڵێ یەک کەڕەت ئاوام لێ کردووە شکاوە هەم دیزۆچێتەوە ئەیکڕێتەوە هەر هەر لەبەرئەوەی کە هەرزانە ئەچێ ئەیکڕێتەوە ئەگەر بڵێ ڕوعبێکیشی فەرقە. 250 دینار. شتانە ئێوە لە کوێ هێن کە بەکاری دارەکەی کڕین بەڵێ ئێمە لە مانی دارەکەی کڕین و یعنی لە سەرعات شوێنە سەرعاتێکە چاکیەکەین و یعنی بۆ ئێرە ئێستا وەرزی بەهارە خەڵک بۆ سەفرە و سەیران چێتە دەرەوە لەم وەرزا فرۆشی ئێوە باشتر نابێت بە بەراورد وەرزەکە وەڵاهی جاران باشتر بوو بەڵام ئیستا نەوەڵا هیچ فەرقێکی نەکردووە بۆنەی بەرهەمەکانی دەرەوە. وەڵا هەر بە بۆنەی بەرهەمەکانی دەرەوە بە بۆنەی ئەوەش خەڵک دڵی ساردە هیچ کاسبێک نییە و هیچ هیچێک نییە کە کابرا تۆ دە دینارە دەست نەکەوێ نای پێنجی خەرج کەیت. جەناب چەندێکە خەریکی ئەم ئیشەی؟ وەڵا من تقریبا ئەمە هەژدە ساڵە خەریکی ئەم ئیشەم. با بڵێین هەژدە ساڵە بە بەردەوامی خەریکی ئەم ئیشەی ئێستا. کەس پێگەیاندووە جگە لە خۆت یانی لەبەردەستا بێ فێری کارەکە بێ؟ دوو کوڕی خۆم هەر خەریکن لە هوانە ئیستا وان ئیشەکەم ئەو دارانە هەمیان ئەوان دروستیەکەن بۆ. بۆ خۆم وەستا بووم لە کاتی خۆیا. ئەی ئێستا؟ وەڵا ئێستاکە وازم لێ هێناوە. ئەی ئەمانەی ئێستا کە لێرەن لە دوکانەکەت کێ بەرهەمیان؟ ئێستا کە لێرەکەیە تەقریبەن لە خواریشەوە لە وانە دروستیەکەن هەر لێرە دروست دەکرێ هێندێکیش مەجموعەیەکیشی لە سینەوە دێ مەجموعەیەکیشی لە ئێرانەوە دێ. باشە جیاوازی ئەو شتانەی کە لێرە دروست دەکرێن لەگەڵ ئەوانەی کە لە دەرەوە لە ئێران یان لە سینەوە هێنن چییە؟ وەڵا شتەکانی سین زۆر شتی هەیە چاکە بەس خەڵک وازانە ئەوەی کشتەی کشتێ بەعزە شتیش هەیە خراپە خەڵک هەموو شتەکان بە خراپ ئەزانێ جنا بە زۆری هەیە چاکە. یانی تێکەڵە خەڵک ناتوانێ بە ئاسانی جیای بکاتەوە. خەڵک بۆی لێک نابێتەوانێ جاری وایە مەسەلا بۆ نموونە ئەگەر ئەو ئیشەی خۆی نەبێ نازانێ ئەو ئەو نازانێ ئەوە داخۆ چاکە یا خراپە. چەنێکە خەریکی ئەم ئیشەی؟ من ئەزانم چاوم پێ بکەوێ یەکسەر ئەزانم ئەوە چاکە یا خراپە. باشە چەنێکە خەریکی ئەم ئیشەی تۆ؟ من لە 61 لە مەکتەب دەرچووم یەکسەر دەستم بەو ئیشە کردووە. لەو وەختە. 61ەوە تاوەکو ئێستا ینی تەمەنێکە. بەڵێ. تەمەن درێژ بێ ئیشەڵا. چی و چی دروست دەکەی تۆ خۆت؟ هەرچی تۆ لەم دوکانە بین بیبینی زوربەی زۆری ئەو شتانە من لە کاتی خۆیا دروستم کردووە. ئا لە کاتی گەنجیما هەتا هەتا 88 هەتا تەقریبەن لە دوای 88 چووم بۆ ئێران لە ئەنفالەکانە دوایی هاتمەوە دەستم پێکردەوە هەتا 2010 هەتا 2010 مسرعاتم کردو. ئێستاش خۆ ئەگەر ینی بتەوێ ئەتوانی هەمان شێوە بەکاری بێنی. ئێستا ئەتوانم دروستی کەم بەڵام دیارە ئەو توانایی ئەو وەختە هەم بۆ ئێستا نییە. بەڵێ تەمەنم زۆر. درێژ بێ ئینشەڵا. باشە پیشەسازی ناوخۆیی بەرهەمی ناوخۆیی چەندێک گرنگە بەلات بەڕای ئێوە کە خەڵک گرنگی پێ بدا بە ئەو شتانی کە خۆتان دروستیەکەن زیاتر خەڵک پشتی پێ بەسێ وەک لەوەی کە لە ئەوانی لە دەرەوەی هێن. ئەم ئیشە بە ڕاستی ئەگەر ئێمە بێینە واقیعی ڕاستیەکەی ئەم ئیشە فۆنکلۆریە ئەمە ئەگەر لە وڵاتێکی تر بێ ئەو پەڕی ڕێزی بۆ دانێن هەم میلەتەکە هەم حکومەتەکە بەڵام ئێستا لا هیچیانەوە ڕێزەکە نییە ئینسانی سنعاتکار ئەبواە هەم حکوومەت ڕێزی لێ بگرێ هەم خەڵک ڕێزی لێ بگرێ ستا من مەسەلە بڵین لە 63 لە هین 61ەوە لە سەرگەڵ و ئیشم کرد هەتا 88 بۆ خەڵکە بۆ دۆڵی جافەتی ئیشم چ مەنتیقەیەک بووی؟ من ناوم مەستا عوسمانە سەرگەڵویم خەڵکی سەرگەڵوم لە ئەنفالەکانە ڕۆیشتوم بە ئێرانە دوایی هاتمەوە نەچوومەوە بۆ ئێران. باشە کەست فێر کردووە لەگەڵ خۆتا فێر بوو بێ لە ماوەی ئەم تەمەنی خۆتا؟ من ئیشان کردووە زوربەی زۆریان فێری ئەم سنعاتە بوون بڵێن فێر نەبوون پێشم وتون وتومن ئەوا ئەکرێ و ئەوا ئیشەکە وا ئەڕوا. باشە ئێستا لەم شتانەی کە هەتە چ شتێکیان تازەیە لای خەڵک یانی بۆ شتێکی تازە بەکاربێنرێت؟ ئێستا خەڵک بە زۆری تالبی تەوراس و سنعاتی منە بە زۆری بە زۆری ئەمە تەوراس بەڵێ ئەمە تەوراسە باشترین تەوراسە ئەم تەوراسە ئێستا من لە حەمەی باوەیە کڕیم چاکترین تەوراسە ئەمەش ئێرانیە ئەم ئێرانیە بەقەد ئەوە چاک نییە ئەمە ئەمە ئێرانیە چاک نییە ئەمە بە حەوەزارە ئەمە بە پانزە هەزارە خەڵک ئەمە ئەکڕێ. بەڵام ئەمەیان بەرهەمی ناوخۆیە. ئەوە بەرهەمی ناوخۆیە و زۆر زۆر چاکە بەڵێ. ئەمە لێرە کابرایەکەی ناوی حەمەی باوەیە ئەو دروستیەکە خۆشم لە کاتی خۆمە لە کاتی خۆیان دروستم کردووە تەوراسی وەستا عوسمانی سەرگەڵ و ناوبانگی هەیە لە منتیقەکە. زۆر باشە تۆ ئەم ئیشەی کە ئەیکەی تا چەندێک ئەتوانێت بژێوی ژیانت دابین بکات؟ وڵی وەکو بژێوی ئەوە نییە بڵێ زۆر زۆر هین بێ یعنی بتوانم بڵێ معافی بەس باشە من ئیدارەی پێەکەم لەبەرەوەی قەنەعاتم پێیت باس ئێستا وەرزی بەهارە خەڵک زیاتر دەچێتە دەرەوە فرۆشتان زیاتر نەبووە؟ ئێستا زیاترە لە مانگی دوو هەتا مانگی پێنج باشە لە مانگی پێنج ئەکەوێت تا مانگی هەشت. ئە لەو مەسافەیە خەڵک پێویستی پێی نامێنێ بەس لە مانگی دووە خەڵک مەسەلا بڵێن تەوراز دەکڕێ داز دەکڕێ بێڵ دەکڕێ یعنی ئەمانەی کە تۆ ئەیبینی لە دوکانەکە هەمووی مشتری هەیە و خەڵک گەی کڕێ بەس خەڵکەکە بە زۆری بە دواشتی چاکە ئەگەڕێ. ئەم ئامێرە لە کوێی هێن لێرە دروستەکریا لە دەرەوە داوایەکرد ئەمە لە دەرەوە داوایەکەین باشە بەڵام ئیشەکەی تۆ زیاتر با بڵێن چاکردنەوەی ئەو شتانەیە کە خەڵک لێرە پێویستێتی واتە پیشەسازیەکەی تۆ سەربەخۆیە خۆماڵیە گرنگی پیشەسازی ناوخۆ یان بەرهەمی ناوخۆ بە بەراورد بەو شتانەی کە هاوردە ئەکرێ بە ڕای تۆ لە چیایە؟ وەڵای بە زۆری لەوایە کە شتی دەستکرد دایم باشترە. بەڵێ هەم باشترە لە نرخیشا تۆزێ گرانترە. بەڵام کوالێتەکەی چاکترە. باشە ئێستا وەرزی بەهارە خەڵک زیاتر ئەچێتە دەرەوە بە بەراورد بە وەرزەکانی تر. فرۆشتان زیادی نەکردوە یانی خەڵک زیاتر پەیوەندیتان پێوە ناکا بۆ کەلوپەلەکانی خۆتان؟ بەڵێ ئەم ئیشەی ئێمە دایم بەهاران باشترە لەبەرئەوەی فەلاحەت پێویستی بە بابەتی باخە وەکو پاچەکۆڵە، داس، بژاربڕ ئەمانە زیاتر لە بەهارە خەڵک داوایەکەن. باشە چ شتێک زیاتر خەڵک داوایەکەوێ بۆ لاتان ئێوە؟ ئەوەی کە یەن بۆ لای ئێمە لە بەهارانە داس، پاچەکۆڵە، بژاربڕ، لە زستانە زنجیری سەیارە. زنجیری سەیارە بۆ ئەو شوێنانەی کە بەفری لێ نیشتووە وایە؟ شوێنانەی کە بەفری لێ باریوە و سەیارە دەرناچێ. زۆر باشە. بەرهەمی ناوخۆیی خەڵک تا چەندێک حەزی پێ ئەکات بەکاری بێنێ بە بەراورد بەو شتانەی کە لە دەرەوە بۆ نمونە لە سینە یان لە ئێرانەوە کە ئێنێتە وڵاتی ئێمە خەڵک تا چەند حەزی لە بەرهەمەکانی ناوخۆی خۆمانە؟ بەرهەمەکانی ناو خۆمان داواکاری زۆری لەسەرە بە تایبەتی وەکو بێڵ وەکو داری خاکەناز، داری جاوی، داری بەڕوو. ئەوانە پتەوترن لە بەکارهێنان. زۆر پتەوترە، داری حازری چنارە، ئەوانەی خۆمان بەڕووە. باشە ئەی ئەوانەی دەرەوە وەکو ئەوترێ ڕەنگە ناسک بن زووتر بشکێن یانی کوالێتەکەیان باشتر نییە؟ کوالێتەکەی زۆر زۆر باشترە هی خۆمان. بەڵێ خەڵکیش داواکاری زۆر زیاترە. ئەو بێشە چنارە ئەوەی کە دارێکی خوار و خێچ و خراپی تیا بێت ئەیبڕێت و ئەیبەن لە هەمەدان ئەیخەنە کوورەوە لە کوورەوە ئەمجا بە گیرە ڕاستیەکەن و لە سێ شوێن و ئەیشکێنێت یەنێتی یەک سماتەی لات و یەنێتی دوای فرۆشێت کابرای بە ئاوایکی لێکا یەکسەر ئەشکێت. ئەم تەوراسەیە چاکترین تەوراسە ئەمەش ئێرانیە ئەم ئێرانیە بەقەد ئەوە چاک نییە ئەمە ئەمە ئێرانیە چاک نییە. ئەمە بە حەوەزارە ئەمە بە پانزەهەزارە خەڵک ئەمە. چ شتێک زیاتر خەڵک داوایەکەوێ بۆ لاتان ئێوە؟ ئەوەی کە یەن بۆ لای ئێمە لە بەهارانە داس، پاچەکۆڵە، بژاربڕ، لە زستانە زنجیری سەیارە. ئەمانە هەموو هینی ئێرانە هیچی خۆمان نیە دروستی کەین هیچمان نەماوە دروستی کەین. دۆشەکەیەک مەتر بە دوو مەتر توبی ئەیهێنن ئێن بە حەوەتە. من ئێستا دۆشەکەم باش نازانم حەوت کیلۆ لۆکەی تیایە. ئەمە جاران لەم کاتە ئیتر مەوسیمێ بوو بەر نەیەکەوت ئێستا وە تۆ مانگی سێ شەو مشتەری زۆر کەمە. شتی چاک نایەت بۆ کوردستان کابرا ئەچێت کامەی خراپە کامەی کوالێتی خراپە ئەوەیەنێت. تۆ تا هەچی کاسبیەکەین بۆ وڵاتانە. پارەکەمان ئەبەینەی تەسلیمی ئەوان. ئەبەینەی وڵاتان لە وڵاتان تەسلیمی وڵاتان یەکەن ئەگەر ئابوورەکە بۆ وڵاتەکە خۆ بێ هەم هەم حکومەت ئیستیفادەیەک هەم میللەتەکەش ئیستیفادەی لێ. مامە حاجی چەنێکە خەریکی ئەم ئیشەی لێرەی ئەم لە سەنعەتانە؟ 52ەوە. 52. یانی تەمەنێکت لە لە ناو ئەم ئیشە بەڕێ کردووە؟ تا مناڵ بووم کە لێرە 52 بوو. یانی هەر لە مناڵیەوە تۆ بە بەردەوامی خەریکی ئەم ئیشەی؟ ئەرە وەڵا. باشە چی دروست دەکەی؟ وەڵا ئیستا هیچ ناکەم. جاران گاسنمانە کرد تەورمانە کرد تەوراستمانە کرد داسمانە کرد هەموو سنعاتێکی ئاسنگەریمانە کرد ئەی ئێستا ئەم شتانەی کە هێناوتە با بڵێن هەر لە ناوخۆ دروستەکریا لە دەرەوە ئەمە هەموو هینی ئێران و سین و ئەم ناوەیە باشە هیچ هینی خۆمانی تیا نەماوە. شتی خۆمان چاکەیە شتی ئێران و سین هیچی خۆمان نەماوە. باشە ئەم شتانە ئەو شتانەی لە ئێران و سینەوە هێن چاکترە یاخود ئەوانەی خۆمان؟ وەڵی ئەمانە هەموو هینی ئێرانە هیچی خۆمان نییە دروستی کەین هیچمان نەماوە دروستی کەین. باشە بۆ ینی بۆکو جاران خەڵک نەماوە نەماوە نە دوو ئاسنگەر ماوە لە هوانەیە ئەوانی تەور و تەوراست و ئەمانە چاکەن هیچیکە. باشە خەڵک تا چەند حەزی بە ئەم شتانەیە کە بەکاری بێنێ لە بەهارە؟ داسە و پاچە و ئەم نەوعانەیە بەهار بە کاری هێنن بێڵە و ئەمانەیە. باشە ئێستا ئەم شتانەی کە لە ئێرانەوە ئەیهێنن وەکو ئەمانەی ئێوە و ئەو شتانەی کە ئەو چەند وەستایە کە باست کرد وتو ماون دروستیەکەن کامیان چاکترن لە بەکارهێنانا بەرگەی زیاتر ئەگرن؟ وەڵا هەردووکیان چاکن هەردووکیان وەستای چاکن بەرزانە و ئەوە وەستا ئەنوەرە و یەک لە یەک چاکترن. باشە چۆنە بژێوی ژیانتان دابینەکە ئەم ئیشە لەکە بەکاریێن بژێوی ژیانتان دابینەکە ئەنیە توانێت والله هیچی تیا بەسەر نییە هیچی قازازی تیا نییە زۆرە شتەکە کە شتەکە وەکو زۆرە قانزازی تیا نەماوە بەڵێ ئەتە هەموو کەسێکەی هێنێت پاچێنێ خاکە زێنێ حەچی سنعاتی ئاسنگەری خەڵگەی هێنێ. باشە لە چ وەرزێکا خەڵک زیاتر داوای شتەکانتان ئەکات؟ لە بەهارا و لە پایزا. لە بەهار و پایز. ئەوە بەهارە زامی خەڵک ئەچێتە دەرەوە بۆ سەفرە و سەیران بەس لە پایزا بۆ چیانە؟ بەهار پایزیش بۆ دار و بۆ ئەم ئەم نەوعانایانە. بۆ با بڵێین بەکارهێنانی ڕەز و باخەکانیان بەکارێن؟ نی تەور و تەوراس و بۆ ئەمانەیان ئەوێت لە پایزا. باشە ئەم ئامێرە ئامێری تیژکردنەوەیە وایە؟ بەڵێ ئەوە چەرخە پێڵن شتی پێ تیژەکەین. بۆ بەکاری ناهێنی ئێستا؟ با. دەتوانی بەکاری بێنی؟ وەرە گەر یەکێ مەقەستێکی پێ بوو چەقۆیەکی پێ بوو بۆی تیژەکەین. باشە بە چەنێک بۆی تیژەکەنەوە؟ کورە بە بە پێنسە و بە هەزار و ئاوای چۆن ڕێکە وا. نرخەکانیشتان هەرزانە بەو شێوازە بێ؟ بەرێ هیچی تیا بەسەر نیە کە لە دوکانەکە دەرنایەنێ. شتانی کە دروست کردوە زیاتر بابەتی تیژکاریەتەوە وایە؟ بەڵێ. شتەکان لێرە دروستەکەن یان لە دەرەوەی هێن؟ وەڵا لە دەرەوە دروست ئەکرێ تیا شایەتی لێرە دروست ئەکرێ. ئەو شتانەی کە لێرە دروست ئەکەن توانی نمونەکانیمان نیشان بدەیت؟ ئا بڵێ وەکو تەوراس و وەکو کامە؟ تەوراس ئەمانە وەکو چەقۆ بەعزە چەقۆی لێرە دروست ئەکرێ بەعزە تەورێ لێرە دروست ئەکرێ ئیتر ئەوان ئێستا ئەم تەورانە لێرە دروست ئەکرێن یان دەرەوە؟ ئەوان نا ئەوانە هەیە لێرە دروست ئەکرێ ئا لەو بابەتانە. ئەمە بەرهەمی خۆمانە ئەمەیان؟ ئەوانە دەستکردن ئا ئەوانە هەمووی خەمی دەستکردن چەقۆ هەیە لە بڕبەند دروست ئەکرێ لێرە دروست ئەکرێ. زۆر باشە وەستا عەفو گەر بێیتە ئێرە بە بەراوردی ئەو شتانی کە لە دەرەوەی هێن بە ئەو شتانی کە وەکو وتێ هەندێکیان ناوخۆین خۆمان لێرە دروستەکەین جیاوازیان چییە؟ وەڵای شتی باشیش هی دەرەوە بێت هەموو شوێنە شتی باش و خراپی تیا بێت ئەتوانی شتی باشیش لە دەرەوە بێنی خراپیش بێنی بەس شتی ئەوسا کە شتی خۆمانە چۆنە ڕووی دەرەوە نەبووە هەر ئەو شتە هەبووە لێرە بووە بەس ئێستا تۆ چی وڵاتێک تەوێت دەستەی گاتی و مشتێکی لێنیت ئیتر ئەوە نییە بڵێ چەقۆ ئیسە بە ڕازیلی بۆ نمونە دووسێ نەوعیە نەوعی هەرە باش باشەکەی باش و خەڵک ئیسفادەی لێکا هەشت عادیە لە سین دروستەکرێ عادیە quality نزمە. زۆر باش ئەو شتانی کە تۆ لێرە ئەیفرۆشی چی و چین؟ وەڵا ئیتر بابەتی قەسابیە بابەتی مەتعەم و شتە بابەتی بەهارەیە بابەتی جوانیە مسە زەردە. باشە ئێستا ئەوە بەهارە خەڵک چ شتێکی زیاتر لێ داواکە؟ شیشی گۆشتیانەوێ مەقاڵیانەوێ ئیترم ساجیانەوێ شیشی کەباب و شیشی گۆشت و ساج و ئیتر ئەنواع شتیانەوێ چەقۆ مەقۆ ساج مەنجەڵی مس ئەمانەی تر بابەتێتی ئاگردان مەقاڵی غاز ئیتر تەلی ماسی برژاندن. باشە ئیشەکەی ئێوە ئەتوانێ بژێوی ژیانتان دابین کا بە باشی؟ وەڵا بە باشی نە وەڵا بە باشی دابین ناکا بەس ئیتر ئەوەیە کە ژیانەکەی گوزەرێنیت و تەواو ئیتر ئەوەیە ئا پێی بەڕێیەکەی ئەرەوەڵا وەکو چوار پێنج ساڵ پێنج شەش ساڵ پێش باشتر بوو بەس ئێستا خراپترە. بۆچی ئێستا خراپتر بوو هۆکار چیە؟ دارایی خەڵک خراپترە وەکو جاران نەماوە مەعاش تۆ بووە بە نیوە مووچەوە تاسی لەسەر خەڵکەکە ئەمانە هەمووی بازار کەمەکات ئێوەش ئەبێتە نیوە تا بەزیار وەڵا ئێمە جاران لەم کاتای تر مەوسیمێ بوو بەر نەیەکەوە ئێستا وەتوە مانگی سێ شەو مشتری زۆر کەمە. باشە هیچ شتێک لەم شتانە تۆ خۆت دروستت کردووە پێشتر؟ خۆم مەقاڵی خۆم دروستەکەم مەقاڵی گۆشت بژان تەلی ماسیەکان ئێستا خۆم دوو هەمووی دەستکردی خۆمن. لە کوێ دروستەکە ئێستا لێرە بینم شوێنێک نییە بۆی دروستکە شوێنێکی ترتان لە هوانە لە هوانە شەوانە چم لێ دووسێ دانە چوار پێنج دروستەکەم و تۆ ڕۆژانی ترێن و بۆیە خۆ تەنهای ئەروەڵا بەس خۆم ئەروەڵا باشە چەندێکە خەریکی ئەمیشەی خۆم هەر سنعاچیم دەوری سی ساڵە سنعاچیم خۆم ئاسنگەرم لە ئەسڵا. باشە هەر خۆت فێربووی یان لە ژێر دەستی وەستا؟ لە ژێر دەستی وەستا فێر بووم نەوەڵا وەستاکەم لێرا بووە لێرا بووم لە مناڵی لێرا پەروەردەم. ئەی کەس تۆی فێر نەکرد یانی تۆ خۆت کەست فێر نەکردووە؟ خۆشم لەوانەیە هەشت نۆ شاگرد لەبەر دەستی منا فێر بووی هەمووی دووکانی و وەزعی بە هەمووی وەستان هەروەڵا. ئەزیزان وەکو ئەبینن ئێرە ئەو شوێنەیە کە کۆمەڵێک وەستا و کۆمەڵێک کەس لێرە کاری تیاکەن هەندێک لە شتەکان خۆیان دروستیەکەن و هەندێکیشی لە دەرەوەی هێن ئەمانە کۆمەڵێکن لەو نمونانە بە نمونە ئێستا ئەمە لە هەندێک شوێن پێوترێ بێڵەکان ئەگەر کامێرەمانەکە ئەوکات بێ نیشانی بدا ئەم بێڵەکانە زیاتر خەڵک بۆ کەنگرکردن بەکاری هێنێ لە دەرەوە کە بۆ سەیران ئەچنە دەرەوە لە دوای حەسانەوە ئەچن بۆ کەنگرکردن و هەندێک شتی تریشی تایە کە بەڕاستی من نازانم چێ بە نمونە نازانم ئەمەیان چی بۆ چ شتێک بەکاری هێنن دیارە ئەمە هەر ڕەنگە تەور بێ بۆ داربڕین و ئەوانە زیاتر بەکاری هێنن حتمما ئەبێ پۆلیسی دارستانیش چاودێری ئەو شتانە بکا یانی لە بە شێوازێک نەبێت ژینگەی کوردستان تێک بچێ ئێمە زیاتر ئەو کەسانی کە لێرەن کە خاوەنی پیشەی خۆیان یان دوێنین ئێوەش لەگەڵمان بن. ئەو بێشە چنارە ئەوەی کە دارێکی خوار و خێچ و خراپی تیا بێت ئەیبڕێت و ئەیبەن لە هەمەدان ئەیخەنە کوورەوە لە کوورەوە ئەمجا بە گیرە ڕاستیەکەن و لە سێ شوێن و ئەیشکێنێت یەنێتی یەک سماتەی لات و یەنێتی دوای فرۆشێت کابرای بە ئاوایکی لێکا یەکسەر ئەشکێت. ئەم تەوراسەیە چاکترین تەوراسە ئەمەش ئێرانیە ئەم ئێرانیە بەقەد ئەوە چاک نییە ئەمە ئەمە ئێرانیە چاک نییە ئەمە بە حەوەزارە ئەمە بە پانزەهزارە خەڵک ئەمە چ شتێک زیاتر خەڵک داوایەکەوێ بۆ لاتان؟ ئەوەی کە یەن بۆ لای ئێمە لە بەهارانە داس، پاچە کۆڵە، بژاربڕ، لە زستانە زنجیری سەیارە. ئەمانە هەمووی هن ئێرانە هیچی خۆمان نیە دروستی کەین هیچمان نەماوە دروستی کەین. دۆشەکەیەک. مەتر بە دوو مەتر توبی ئەیهێنن ئێن بە حەوەتە من ئێستا دۆشەکەم باش نازار حەو کیلۆ لۆکەی تایە. ئەمە جاران لەم کاتە ئیتر مەوسیمێ بوو بەر نەیەکەوت ئێستا وەتوە مانگی سێ شەو مشتەری زۆر کەمە. شتی چاک نایەت بۆ کوردستان کابرا ئەچێت کامەی خراپە کامەی کوالێتی خراپە ئەوەیەنێت. تۆ تا هەچی کاسپیەکەین بۆ وڵاتانە. پارەکەمان ئەبەینەی تەسلیمی وان. ئەبەینەی وڵاتان لە وڵاتان تەسلیمی وڵاتان یەکەن ئەگە ئابوورەکە بۆ وڵاتەکە خۆ بێ هەم هەم حکومەت ئیستیفادەیەکە هەم میللەتەکەش ئیستیفادەی لێ. من لە 67 خەریکی ئەم ئیشەم. ئیشەکەت پێ پێوترێت هەلاجی وایە؟ هەلاجی بەڵێ. باشە چی و چی دروست دەکەی؟ وەڵا پشتی دروست دەکەین، دۆشەک دروست دەکەین، ناو بێشکە دروست دەکەین، پێش ئێستا لێفەیشمان نەدروو ئێستا لێفە دروون باوی نماوە. سەرین لەو سەری نا ناکەین هەرچی بێ ئەیکەین هەندی شێکی هەلاجی بێ ئەیکەین نەتوانین. وتت لە 67ەوە خەریکی ئەم ئیشە؟ لە 67ەوە خەریکی ئەم ئیشەم. زۆر باشە هەر لە 67ەوە هەر لێرەی یاخود لە شوێنی تریش؟ نا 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 من لە 67 من پێنجوێنیم خەڵکی پێنجوێنم لە ساڵی هەشتاوێک هاتوومە ئێرە. تێگەشتی باخەکەی لە پێنجوێن بووم هەتا هەتا بڵێن ئێران ڕاوی ناوین هاتوینەتە مناوە. زۆر باشە وەستا ئێوە پێشتر چۆن ئەو لۆکە و شتانە دروست دەکەن بەچی؟ کەوان بوو پیانەوە کەوان دارێک بەمان کردەوە و دەستمان ئیشمان کرد پێمانە کردەوە جوان زۆر زۆر لە مەکینەیە جوانترێ کردەوە مەکینەکە جوانتر بوو ئەرە وەڵڵاهی و دوای ئەوە ئەم جامان کرد بە دۆشەک و شوور ڕێک و پێک و وەختە بە کەوان ئەمان کەوان دارەکە وا لێدا دارەکە تێگەشت بەوەمان کردەوە ئەو ئەو کاتە سروشتی تر بوو جیهاز نەبوو نا والله جیاز نەبوو تقریبا لە ساڵەکانی حەفتا لەو ناوە جیازمان ئێمە بەکارێناوە ئێستا هەر جیاز بەکارێنن ئێستا ئەو دوکانەکەمان لەو بەرە جیاز بەکارێن و دوکانەکەم لەو بەرەوە ئێستا ئەمە شەری خۆمانە بەڵام چییە لێرە دانیشم بۆ گەر شتێک بۆ ئیسراحەت لێرە. زۆر باشە وەستا ئێستا بینین لە بازاڕا کەلوپەلێکی زۆر لە وڵاتەکانی ترەوە هێننە وڵاتی خۆمان تا چەندێک تاسیری بۆ لەسەر ئیشەکەیەوە؟ تا سەر ئێسقان بۆچی؟ سە من لە بەیانیەوە لەم دوکانە دانیشتوم یەک پشتیم نەفرۆشتووە ئێمە پشتێکی لۆکە لۆکەی عەسڵ ئەمانەیە بە 6000 لۆکەی ئەم تورکی و مرکیمانەیە بە 3000 و نیو تێگەیشتی کاکە کابرا پشتێکی تو بیەنێ ئەیا بە هەزار دینار بە 2000 عەفو بە 2000 دۆشەکەیەک مەتر بە دوو مەتر توبی ئەیهێنن ئێن بە حەوەزار من ئێستا دۆشەکەم باش نازار حەو کیلۆ لۆکەی تایە خەڵک ئەچێ هەرزانەکە ئەکڕێتر کاکە کاکە بۆ ساڵێک کڕی دوای فرەیە خۆ چی لێکە بۆ چێتی نا ئێستا من دۆشەکە بێنێ بۆ حەوەزار بۆی تامین ناکەمەوە دەگەیش کاکە. باشە خەڵک حەزی بەم شتە کوردەواریانە نییە کە خۆ ئێوە خۆتان دروستەکەن شتی خۆمان خەڵک حەزی پێیەتی ئەڵام پارەی پێ نییە ئەو شی کارزانە ئەوە ئەکڕێت ئەوەی کە گرانن دەسەڵاتی نییە توانای نییە تێگەیش کاکە پارەکە نییە دەکە نەبێت چێگەی نە مەعاشێ و نە هیچ شتێ هەیە و تێگەیشت. یانی کاریگەری ئەو قەیرانە دارایە وای کردووە خەڵک دوور کەوێتەوە لەم شتانە. یە چوار قات فەرقی کردووە. کابرا شیگردان نەکڕێ بە بەکارێنێ بۆ ماوەیەکی ساڵێک لە دوا فڕێیات ئەچێ ئەوەنی تا ئەو ئەوەی نەگرێ ئەوەی کە کڕیەتی بە حەوەزار لەوانەیە بە پێنج بیکڕێت. باشە وەستا بۆ خۆت لە ماڵەوە ئەم دۆشەکانە و پشتیانەی خۆت بەکارێنی؟ من؟ وەڵایی من لە ماڵەوە خۆم ئێستا لێفە بەکارێنم دۆشەکی لۆکە بەکارێنم پشتی لۆکە بەکارێنم تا چەندێک بۆ سیحەت باشە ئەم شتانە یە بەرێ دە خەڵکەوە نازانێ کاکە خەڵکەوە چ کەی کێ زانێ خەڵکی ئەوە زانێ بۆ سیحەتە تا بڵێ لۆکەکە سیحەتی باشترە وەڵا لۆکە زۆر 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 فەرقی هەیە لەگەڵ تۆ زانی ئیسفنجە چییە تۆ زانی ئەم لۆکە توبیە چییە ئەزانی چیە لە چی ئەکرێت لە نەوت دەکرێت ئینسان لە نەوت شتێ بکرێت و بەکاری بێنێت چۆن زەرەری نییە وەرە پێم بڵێ مامە سڵاو لێبێ بەخێربێی. ئەم شتانەی ئێوە بەرهەمی ئێرەن یاخود لە دەرەوەی هەیە؟ وەڵا لە ئێران و سینەوە یەت. بەڵێ. باشە هەموو شتەکانتان ئەو یانی بێڵەکانانەش هەر لە دەرەوە؟ لە ئێرانەوەیە بەڵێ. باشە بۆچی بە بەراورد بە جاران خەڵک یانی شتەکان خۆمان دروستی ناکەین یانی زیاتر گرنگی بە شتەکانی دەرەوە دەین؟ مەعمەلمان نییە و مەکایلمان نییە و هیچ شتێک نییە لە سلێمانییە لە کوردستانا هەتا لێرە دروست کرێ ئەتر ئیهتیمام بەوەیەن ئەوە بازاڕییە کابرا ئەچێ لە ئێران دروستیەکا و یەنێ لێرە دروست ناکرێ. باشە کوالێتیان چۆنە لە ڕووی بەکارهێنانەوە؟ باشە و خراپەوە تر بەپێی. کوالێتیە بەڵێ بە پێی نرخەکەوێتی. وەتا نرخەکەی زیاتر بێ کوالێتیەکی باشترە. بەڵێ هەتاکو نرخەکەی هەتا بەقەوەت و چاک بێ نرخەکەی باشە گەر هەتا زەعیف بێ نرخەکەی کەمترە و بازاڕی بازاڕیە دروست. باشە بۆچی هەندێ لە خەڵک گلەیی لەوەکەن کاتێک کە بەکارێن بۆ نمونە خاکەنازە یان وێڵەکانە بەکارێن دوای ماوەیەکی کەم ئەشکێ بەدەستیانە بەتایبەتی دارەکەی. شتی چاک نایەت بۆ کوردستان کابرا ئەچێت کامەی خراپە کامەی کوالێتی خراپە ئەوەیەنێت ئەینێتە بازاڕەوە هەشە ئەچێ شتی چاک ئەینێ لە بازاڕە زوو سەرفیاتی هەیە و بازاڕی باشە و گەرمە. ئێستا وەرزی بەهارە خەڵک ئەچێتە دەرەوە بۆ سەیران و گەشتوانە فرۆشی ئێوە لەم وەرزا بە بەراورد بەوانی تر گۆڕانکاری بەسەرا نایەت؟ وەڵایی وردە وردە گۆڕانکاری بەسەرایە بە. باش چ وەرزێکی تر باشترە بۆ ئێوە؟ وەڵای هەر بەهار و هاوین و ئەوانە باش. باشترە؟ بەڵێ. باشە وەکو ئەزانین خەڵکی ناوشار ڕەنگە کەمتر ئەمانە بەکاربێن ئەو کەسانیە تەلاتان خەڵکی دەرەوەی شارن یاخود هەر لە ناوشاریش خەڵکی دەرەوەیشە و ناوشاریشە هەیە ناوشارێک کڕێ هەیە دێهاتەکانە لادێ کڕێ ئەیبات. ئەی ئەوانەی ناوشار بۆ نمونە خەڵکێک کە بیەوێ باخچەیەکی بچوک لە ماڵ خۆیانا دروست کا پێویستی پێوێ یاخود بینا دروست کا پێویستی بە خاکەناز و شتانە بەڵێ پێویستیان پێ بێ بەڵێ بەڵێ بەڵێ. ئەوانیشیان ئەیکڕن. وەستا ئەم شتانە کە لە دوکانەکە دەیفرۆشی لێرە دروست دەکرێن یاخود لە دەرەوە ئەیهێنن؟ وەڵایی بەشی زۆری لە سینەوە دێ. لە سینەی دێن. سینەوە دێ و لە ئێرانەوە دێ و. باشە ئەی لێرە لێرە هیچ دروست ناکەن بیفرۆشن؟ کێ دروستی کە نەوەڵا کەس. یانی بۆ نمونە ئاسنگەرە وەستایە ئەم شتانە. نەوەڵا ئاسنگەر جاران هەبوو لەوێ بەس ئێستێ ئەوانیش ئیشەکان کەم بوو. بۆچی کەم بۆتەوە؟ بەخوا ئیشی ئاسنگەری کەم بوو ئێستێ بە زۆری شتی پلاسیک و ئەلمنیۆم و ئەو شتانە بە زۆری بەکاری. باشە بۆ خەڵک زوو زوو گلەیی ئەکا لەوەی ئەڵێ ئەم شتانەی کە لە دەرەوە هێنن کاتێک کە بەکاری ئێنن زووتر ئەشکێ بە بەراورد بەو شتانەی کە جاران خەڵک بەکاری وەڵایی من خۆم گوێم لێ بوو پێشەنگا لە هەولێر کرابەوە وتی بۆ شتەکانتان خراپە ی سین وتی وەڵای خۆی تەڵەبی داوای ئەوە ئەکەن خۆی بەڕاستی گەڕانەوەکە بۆ کۆمپانیەکانە کۆمپانەکانم چ مادەیەکی هەرزان بێ ئەچن ئەوەیەنن. یانی وەستا ئەو کەسەی کە ئەچێتە سین لەوێ ئەو داوای شتی خراپەکە. تەڵەبی داوای ئەو شتە ئەکا. ئەرەوەڵا لەبەر هەرزان بکەوێت و بۆ ئەو مایەکەی سوک بێت ئیتر چاوی لەوە نیە کە شتی چاک بێت لە سەردەمی زووە عێراق شتی خراپی ناهێنا نەیهێشت شتی خراپ بێ یەک کۆمپانیەک یەک بازرگانە شتی خراپی بێنە ئەشیان گرت جەزاشیان هەیە و پێشیانە گێڕایەوە ئەما ئێستا کێ محاسبەی بکە هەرچی هەرچی کۆمپانیا هەمووی مەسولینە بەخوا مەسولینیش پشتی خۆی لە عەرز نایە خەتاکە هەر لە خۆمانە یان لەو کەسانەی کە بازرگانی ناوخۆی خۆمان تا برا ئەمە مقەسر و قوسرا بەرز دەکەنە بۆ عاسمان دوو مەعمەل ناکەنەوە کە خەڵکی ئیستیفادەیەکی لێ بکا فەقیر و هەژار و کرێکار و وەکو بێ ئیشە لە وڵاتانەوە شت دێت لێرە گەلە با مەعمەل و هینەکەی خۆتا بێ لە وڵاتەکەی خۆتا بێ هەم ئابووری وڵاتەکەشت دەبوژێنێتەوە هەم خەڵکەکەش ئیستیفادەی لێ ئەکا. باشە تۆ بۆ خۆت کاتی خۆی شتت دروست نەکردووە یانی هەر بە بەردەوامی لە لە دەرەوە بووم بە زۆری حەیوان ناری و کەسابەتی وامان لە قەیوانی گەورە بوو. باشە ئەم شتانەی کە با بڵێن ئێستا فرۆشی خەڵک لە بەهارە زیاتر داوای ناکات بە بەراورد بە وەرزەکان تەبەن لە بەهارە لە زستان خۆی ئیش کەمترە ئەی لە بەهارە کەسابەت بە زۆری لە بەهارە ئێستێ گەر ئێمە ئەم معمل و وڵات لە وڵاتەکەی خۆما بێ خۆمانی سیفادەی لەکەن خۆمانی سفادە لە شەکاکەن لە ئابووری وڵاتەکە دەکەی بژێوی وڵاتەکە دێت ئەبوژێتەوە. شتێکی فۆلکلۆریشە بۆ وڵاتەکە بێتە ڕەمز بۆ ئێمە. دەستکەوتیەکە وەکو تۆ لە چی لە وڵاتان هێنی خۆت ئیستیفادەی لێ بکەی لە وڵاتەکەی خۆتا باشتر نییە؟ ئەو کاتە گەنجەکانیش دەتوانن ئیشیان دەست کەوێت لەو کارگانە. خەڵکێک کە بێ ئیشە ئاسوڕێتەوە کەسابەتی دەست دەکەوێت لە کۆمپانیا بێ لە شتێکە بە مەعمەل و ئیشەکەی خۆت بێ وڵاتەکەی خۆت ئەبوژێتەوە کاکە ئابووری وڵاتەکەت تۆ تا هەچی کاسپیەکەن بۆ وڵاتانە. پارەکەمان ئەبەینەی تەسلیمی وان. ئەبەینەی وڵاتان لە وڵاتان تەسلیمی وڵاتان یەکەن ئەگەر ئابوورەکە بۆ وڵاتەکەی خۆ بێ هەم هەم حکومەت ئیستیفادەیەکە هەم میللەتەکەش ئیستیفادەی لێکە. ئەو بێشە چنارە ئەوی کە دارێکی خوار و خێچ و خراپی تیا بێت ئەی بڕێت و ئەیبن لە هەمەدان ئەیخەنە کوورەوە لە کوورەوە ئەمجا بە گیرە ڕاستیەکەن و لە سێ شوێن و ئەشکێنێت یەنێتی یەک سماتەی لات و یەنێتی دوای فرۆشێت کابرای بە ئاوایکی لێکا یەکسەر ئەشکێت. ئەم تەوراسەیە چاکترین تەوراسە ئەمەش ئێرانیە ئەم ئێرانیە بەقەد ئەوە چاک نییە ئەمە ئەمە ئێرانیە چاک نییە ئەمە بە حەوەزارە ئەمە بە پانزەهزارە خەڵک ئەمە چ شتێک زیاتر خەڵک داوایەکەوێ بۆ لاتان؟ ئەوەی کە یەن بۆ لای ئێمە لە بەهارانە داس، پاچە کۆڵە، بژاربڕ، لە زستانا زنجیری سەیارە. ئەمانە هەمووی هن ئێرانە هیچی خۆمان نیە دروستی کەین هیچمان نەماوە دروستی کەین. دۆشەکەیەک مەتر بە دوو مەتر توبی ئەیهێنن ئێن بە حەوەتە من ئێستا ئەو دۆشەکەم باش نازانم حەوت کیلۆ لۆکەی تیایە. ئەمە جاران لەم کاتە ئیتر مەوسیمێ بوو بەر نەیەکەوت ئێستا وەتوە مانگی سێ شەو مشتەری زۆر کەمە. شتی چاک نایەت بۆ کوردستان کابرا ئەچێت کامەی خراپە کامەی کوالێتی خراپە ئەوەیەنێت. تۆ تا هەچی کاسپیەکەین بۆ وڵاتانە. پارەکەمان ئەبەینەی تەسلیمی وان. ئەبەینەی وڵاتان لە وڵاتان تەسلیمی وڵاتان یەکەن ئەگەر ئابوورەکە بۆ وڵاتەکە خۆ بێ هەم هەم حکومەت ئیستیفادەی ئەکا هەم میللەتەکەش ئیستیفادەی لێ ئەکا. ئازیزان وەکو بینیتان ئەمە ڕاوسەرنجی ئەو کەسانە بوو کە ئەو بابەتانە فرۆشن کە لە بەهارە زیاتر خەڵک پێویستی پێبێ وەکو زۆربیان باسییانە کرد کە کوالێتی ئەو شتانی کە لە ناوخۆ دروست دەکرێت باشترە بە بەراورد بەوانەی کە لە دەرەوە هێنێت لەبەرەوەی ئەو شانەی لە دەرەوە هێنێت ئەو کەسە داوای کردووە بە مودەیەکی کەم ئیش بکات بۆ ئەوەی قازانجی زیاتری لێ بکات بەڵام ئەوانەی کە لە ناوخۆ دروست دەکرێت کوالێتی باشە بەرهەمەکانیان باشە بۆیە بەرگەی زیاتر ئەگرێ ڕاستە تۆزێ نرخەکەی زیاترە بەڵام لەبەرەوەی بەرگەی زیاتر ئەگرێ خەڵک ئەتوانێت باشتر بەکاری بێنێ زیاتر لە ئیشەکانی خۆیان بەکاری بێنێتەوە داوایان نەکرد کە خەڵک دەعم یان با بڵێم حکومەت دەعمی ئەو کەسانە بکە کە خەریکی ئەم جۆرە ئیشانە بن تاوەکو ئەم بەرهەمە فۆلکلۆریانە ئەم بەرهەمە ناوخۆیانە زیندوو بکرێنەوە ببنە مۆرکێک بۆ شارەکە و بۆ هەرێمی کوردستانیش پەیامی ئەم جارەمان پێشکەش کردن تا بەرنامەیەکی تر بەخوای گەورەتان سپێرم خواتان لەگەڵ.